کردنی مەترسیەکانی گروپ و تاقماتون رو اسلامیەکان لە کوردستان و عراق رەخست. لە کۆڕەکەدا مەترسیەکانی گروپ اسلامیەکان بۆ سەر هەرێمی کوردستان و عراق و ناوچەکە ڕوون کراو. برنامەی ئەو حزبە اسلامیەتون ڕەوانەش بە مەترسی بۆ سەر ئازادیەکانی تاک لە قەڵەم درا. ئەو کات ئەندامیشی ناوەندەکە ڕایگەیاند کۆکردنەوەی 100,000 ئیمزا بۆ جیاکردنەوەی ئاین لە دەوڵەتەوە دەسەلمێنێ کە کۆمەڵگا داواکارە بەرەو مەدەنی و دیموکراتی هەنگاو بنێ. با مانجی تاوتوێکردنی پرسی گروپا تونڕەوەکان و بەتایبەتی ئیسلامی سیاسی تونڕەو ناوەندی عەلمانی لە کەرکووک کۆڕێکی با مەدەبوونی ژمارەیەک لە ڕۆشنبیر و نووسەری کەرکووک و سلێمانی ڕێخست. لەو کۆڕەدا مەترسیەکانی ئیسلامی سیاسی تونڕەو لە هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە خرانە بەرباس. هاوکات بەرنامەی ئەو حزبە ئیسلامیە تونڕەوانە لە ڕووی مافی هاوڵاتی بوون و ئازادی تاک و ڕۆشنبیریەوە بە مەترسی بۆ سەر ئازادیەکانی تاک لە قەڵەم دران. ئەندامێکی ناوەندەکەش ڕای دەگەنێت پێداگری لەسەر ناسنامەی هاوڵاتی بوون لە کوردستان دەکەن. برەودان بەم جۆرە چالاکیانە بۆ زیاتر بڵاوکردنەوەی وعی، بۆ زیاتر بڵاوکردنەوەی هوشیاری، ڕۆشنبیری کارە سەقافیەکان، ئەوەی کەوا زیاتر تاکەکان هوشیارەکاتەوە و تێگەیشتنی خەڵک لە بەسائلێک کە بە ناوی ئەلمانیەتە یا سیکولاریزم چییە. پێشتریش کامپینمان ڕاگەیاندبوو، واژومان کۆکردەوە و گەیاندمانیشە بەردەمی پەرلەمان کە نزیکەی 100,000 واژومان کۆکردەوە لەسەر تاسەری کوردستان. فؤاد مەجید میسریش با پێویستی دەزانێت هاوڵاتی لە چەمکی ئەلمانی تێبگات بۆ ئەوەی بەرپەرچی تەواوی ئەو چەمک و تێگەیشتنە ناڕاستانە بدرێتەوە کە سەبارەت بە چەمکی ئەلمانی دەخرێنە ڕوو. وتیشی ئەلمانی سیستەمێکە دەتوانێت مافی هاوڵاتی بوون بۆ هەمووان دابین بکات. ئەندامێکی ناوەندی ئەلمانی لە کوردستانیش ڕای دەگەنێت کۆکردنەوەی 100,000 واژۆ بۆ جاکردنەوەی دین لە دەوڵەت. ئەو پەیامە دەخاتە ڕوو. کۆمەڵگا داواکارە بەرەو مەدەنی و دیموکراسی هەنگاو بنێ. ئێمە لەم دیبەی تا ویستمان ڕۆشنایی بخینە سەر بعضی مەسائل کە ئیمڕۆ زیاتر پەیوەستە بە ژیانی خەڵق و بە حەیاتی خەڵقەوە. مەبەستم ئەوەیە لە ڕووی کەلتوریەوە، لە ڕووی هوشیاریەوە کە ئەم کۆمەڵگایە پێویستی بەوەیە لە چەمکی ئەلمانیە سکۆلاریزم تێبگا و ئەو ناو و ناتۆرە و ئەو جنێ و ئەو قسە و ئەو بوختانانی بدەم سکۆلاریزمەوە کرێ ئەوانە بەرپەج باتەوە و بۆ خەڵقی ڕوون بکاتەوە کە سکۆلاریزم سیستەمێکە ئەتوانێ مافی هاوڵاتین بۆ هەموو کەسێک بۆ بەبێ جیاوازی دین، بەبێ جیاوازی ڕەگەز، بەبێ جیاوازی بیروبار دابین بکە. جیاکردنەوەی ئاین لە دەوڵەت پێویستیەکە کە لەسەر مافی هاوڵاتی بوون، لەسەر مافی ئازادی، مافی وجدان، مافی بیروڕاو و بیروباوەڕ بێت. هەر بۆشە ئێمە توانیمان نزیکەی 100,000 واژۆ کۆ بکەینەوە کە قەنەعاتم وایە 4-5 ئەوەندەر زیاترە کە خەڵقی دەستی پێناگە. ئەمە پەیامێکە بۆ ئەوەی کە کۆمەڵگای ئێمە بەرەو کۆمەڵگایەکی داواکارە، بەرەو کۆمەڵگایەکی مەدەنی دیموکراسی بڕوە دوور لە هەموو دەمارگیریەکی ئایدۆلۆژی. لە سەرەتای نووسینەوەی ڕەژنووسی دەستوری هەرێمەوە کوردستان بەسەر دوو بۆچوونی جیاوازدا دابەش بوو. بەری یەکەم پێداگری لەسەر ئەوە دەکات ئاینی ئیسلام ببێت با سەرچاوی یاسادانان. لایەنەکەی دیکە لە هەوڵدایە دین لە دەوڵەت جیا بکاتەوە و چەمکی هاوڵاتی بوون و مافی تاک و بیوڕای جیاواز بێنەتەکایەوە بۆ مەبەستەش. لە ماوەی ڕابردوودا 100,000 واژۆیان کۆ کردوەتەوە. هەردی عادل، کەناڵی ئاسمانی، کەرکووک. حکومەتی تورکیا لە ئەردوو پارێزگای کاری و